دووبارە سڵاوتان لێبێت و لەگەڵتان بەردەوامین. لە نێوان ئەفسانەیەکی یۆنانی و واقعی ئەمڕۆی کوردستاندا پردێک دروست بووە کە بە ناونیشانی شانۆیی شەڕڤانۆ کە ماوەی سێ ڕۆژی ماوە ئەم شانۆگەریە یاخود ئەم چیرۆکە لە دەقێکی بێ ڕۆحەوە ڕۆحی بەبەردا بکرێت و بچێتە سەر تەختەی شانۆ و نمایش دەست پێ بکات لە هۆڵی بەدیعە دارتاش لە پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی دوو ئەکتەری شانۆگەریەکە لە ئێستایا میواندارییەکەم و باسێک لە ئامادەکارییەکان و کۆتا ئامادەکارییەکانی خۆیان و کۆتا ڕۆژەکانی پرۆڤە و کاتی نمایشی شانۆگەرییەکەیان ئەکەن، ئەوانیش هەریەک لە بەڕێزان ئالان هادی ئەکتەر و هەنار فەرهاد ئەکتەری شانۆگەری شەڕڤانۆ. فەرموو. سڵاوتان لێبێ و بەخێر بن. زۆر سپاس. زۆر باش. ئێوارتان باش. بەخێر بن. زۆر سپاس. زۆر ماندوون و لە پرۆڤۆ ئێوە هاتوون. حەتمەن. باسێکی پرۆڤەی ئەمڕۆم بۆ بکە. حەتمەن خۆشحاڵ بووم دوای ماوەیەکی زۆر کە لە دوای چەندین ئەزمموی تر لە بواری دراما و لە بوارەکانی ترە جارێکی تر بەو ڕۆحێتە بەو هەستە جوانە بەو گەرما و تاقەت پڕوکێنی کە ئێستا لە ناوهۆڵەکانی شانۆ هەیە یاتوانم بڵێم بەو نەبوونی شانۆیی کە لە ماوەی ڕابردووە جۆرێک لە دابڕان لە بینی ئێمە بینەرەکەمانە دروست بووە. ئێستا بە هەستێکی جیاوازەوە، بە ڕۆحێکی جیاوازەوە، ئەتوانم بڵێم بە بەشێکی ماندووبوون و بە بەشێکی هێزێکی ترەوە کە ئەوەیە کە جارێکی تر بەرامبەر بە بینەری جوان، بەرامبەر بەو بینەرە جددی و تایبەتی کە بە تایبەتی شاری سلێمانیا هەیە بۆ بینینی شانۆیی کە توانم بڵێم دەور و پشتیشی کە چەند کیلۆمەترێکی بۆ بڕن ئێمەش بتوانین جارێکی تر ئاشنا بین تامەزرۆی کارن. بۆیە خۆم بە خۆشحاڵ ئەزانم و توانم بڵێم ئێستا لە ناو گەرمە و لە ناو ئارەق و تەپ و تۆزی ناو شانۆوە هاتوینەتە ناو ئەم بەرنامە جوانەیەوە. لەشان ساغ بێ و ماندوو نەبن. هەنار خان تۆ دوای تەواوکردنی پەیمانگای هونەرە جوانەکان یەکەم کارتە لەگەڵ مامۆستاکانیشا بەشداربی ئەم کارە جیاوازە باسی هەستی خۆتم بۆ بکەی لەم کارەیە. وەڵایی لە ڕاستیا هەستێکی خۆشە دوای خوێندنی شەش ساڵم لە پەیمانگای هونەرە جوانەکان بەشی شانۆ وەکو یەکەم ئەزموونی کارکردنم لەگەڵ مامۆسا ئالان و مامۆسا گۆران و مامۆسا سەفین کە هەرسێکیان سێ مامۆسای زۆر بە ئەزموون و لەگەڵ کۆمەڵێ هاوڕێی زۆر خۆشەویست کارێکی شانۆی یەکەین و هەستێکی خۆشە. باشە سێ ڕۆژ ماوە بۆ نمایش بەڵێ ئەمەی لە ناخی ئێوەیا ئەگوزەرێت خۆشی سەرکەوتنە یان ترسی دەستپێکە؟ پێم وابێت کاتێک کە تۆ خۆت ئامادەکەی وەکو شانۆکار ترست لە یا با بڵێم گومانت لە کۆمەڵێک شت هەیە کە تەوێت باشتر پێشکەشکەی ئەچینا ئەو هێزە گرنگەی کە لە ناو پرۆسی شانۆیە هێزێکی سەیرە کە ڕاتە کێشێت ڕۆژ بە ڕۆژ داوای ئەوەت لێکا کە تۆ نمایش ببینیتەوە یاخود بەرەو ڕۆژی نمایش بچی بۆیە پێم وابێ هەندێ جار ئەو ترسە یادگاری یا بتوانانی بیرورێکی گەورەت بۆ دروستەکە بۆی کە تۆ بتوانی لە ناو کایە هونەرەکان ناو پرۆسە شانۆیەکەیە بیکەی بە داهێنان و بیکەی بە ئەزمونێکی جیاوازتر بۆیە پێم وایە ئێستا ئێمە لەو ترۆپکەیین و لەو لوتکەیین کە ئێستا تامەزرۆین بە ئەو چێژە تایبەتیەوە بڕۆینە بەرامبەر بە بینەرەکەمان و بتوانین ئەو جوانی پێشکەشکەین کە دەمێکە لە دابڕاوین لی بەرپرسیارەتی خۆتم بۆ باسکە لەگەڵ مامۆستاکان تا تۆ پرۆڤاکەیت و لەگەڵ مامۆستاکانی خۆتا چەند ڕۆژێکی تر ئەچیتە نمایشەوە. وەڵا لە ڕاستیە مدێ ئەتوانین بڵێین خۆت بۆ ئامادە کردووە؟ زۆر باش و زۆر قورسیش مامۆستا ئالان ئاگادارە بە زۆر دۆخی قورسا ڕۆیشتوین تا گەشتوینەتە ئەم دەقێک ئێستا تیا وەستاوین ئەیسەر ڕۆژانە بە پرۆڤەی زۆر و تەمرینی زۆر و میوانێکی زۆر سەردانیان کردوین و تێبینی چاکیان یاوە پێمان و و بە تایبەت مامۆسالان و مامۆسا سەفین و من زۆر سپاسیانەکەم ڕاستی ویستم بیڵێم جگە لە مامۆسا گۆران کە دەرهێنەری کارەکە لە ئیشەکە زۆر زۆر یارمەتی دەرمانن چکە ئەزمونێکی زۆر زۆر کارکردنیانەیە وەکو ئەکتەر کە لەگەڵمانە جەورە بینن زۆر یارمەتی دەرمان و ئێمەش ئەتوان بڵم بە پرۆڤێکی زۆر قورس عین گەشتین بەمە و زۆر هیلاکین. هەر بژیت. وەرگرتنی دەقێکی کلاسیکی وەکو ئۆرستیا و گونجاندنی لەگەڵ دۆخی ئێستای کوردستانە بێگومان کارێکی قورسە. باشە چۆن خۆتان لەگەڵ دەورەکانتانە گونجانووە لەگەڵ کارەکتەرەکانە گونجانووە بە جۆرێک کە لەگەڵ بیکەیتە قاڵبێکی کوردیەوە با وا بڵێین. یەکێک لە گرنگترین تایبەتمەندیەکانی هونەرمەند و بەتایبەت ئەو کاتانی کە دەرێنەری تر بیروڕای ئاراستەی بۆ کرێ بە جیاوازی لەوەی کە بتوانێت پەنا بۆ دەقێک بەرێ پەنا بۆ تێکستێک بەرێ ئەم تێکستە نزیک بێت لە هەنا و نزیک بێت لە هەناسەکان نزیک بێت لە دۆخ و گوزەرانی میلەتەکەی یاخود جۆرە لە جۆرەکان لەو معانات و ئازارانەی کە ئێستا بە تایبەتی لەم دۆخەیە هەیە. ئەتوانم بڵێم شاهیدیەوە بەم ئەو کاتی کە بەڕێز مامۆستا گۆران وەکو دەرهێنەری کارەکە هەروەکو ئامادەکاری دەقەکەش جارێکی تر کە ئامادەی کردوێتەوە کە نقاشی کردم دوایی زەمنێکی زۆر مناقەشەی ئەومانە کرد یاخود باسی و بابەتێک کرد کە ئەم کاریگەریی گەورەی لە ناو دەقەکەیەوە توانم بڵێم ئەم دەقی ئامادە کردوێتەوە بە جۆرە لە جۆرەکان بەردەوام لە update ا بوو بەردەوام لە گۆڕانکاریا بوو پێم وابوو تاو کاتێک کە دەقەکەی خستە بەردەمەوە پێم وابوو کە بەو زمانە ئەدەبیەی کە لە ئسخیلۆس بەو زمانە تایبەتیەی کە وەکو نووسینێکی جیهانی گەورە کە مێژوەکەی زۆر با بڵێن لە ڕابردووە مێژووکی زۆر زۆر گەورەی هەیە و چەندین جاریش کاری تاکراوە پێم وابوو کە دەقەکە لەو ڕووە سادەییەوە پێم وابوو ڕەنگە بگەینە قۆناغێکی سادە بەڵام کاتێک زانیم مفارقێکی ئەوم ئەو تۆم نەکرد کە لە بینەوەی کە ئەو زمانی کە مامۆستا گۆران پێی نووسیوە لە چاو ئەو زمانەی کە سخیلۆس لەناو ئەو دەقەیە ئامادەی کردووە پێم وابوو کە هەندێک جار لە بینی ئەو مامۆستا گۆرانە جار پرسیارم لێ کردەوە مت ئەمە جۆرێکە لە نووسینی کە ئەوەندە شارەزا ئەوەندە ورد ئیشی تیا کردبوو و ئەوەندە باش چنینی تیا کردبوو ئەتوانم بڵێم ئەوەندە ئەدەبی نووسی و هەندێک جار گومانمان هەبوو لەوەی کە لەگەڵ مامۆستا سەفینە زۆر نقاشمانە کە سەبارەت بۆمان و چۆن بتوانین ئەم زمانە ئەدەبیە و ئەم زمانە ئەدەبیە بخەینە سەر شانەوە بە جۆرێ لە جۆرەکان کە تۆش لەژێر ئەو کاریگەریە گەورەیە تۆش لەژێر ئەو هەژمونە گەورەیە کە وەکو ئەزمونێک و ئەزمونی دەرهێنەری کارەکەی بەڵام خۆشبەختانە ناڵێم هەستێکی جیاواز بوو بۆی کە تێکستەکەم بەرکەوت لەبەروی کە نزیک بوو لەم دۆخە ئێستاوە لەبەروی کە هەڵەنجاندنێکی گەورەی بۆ کرد لەبەرەوە کە توانایەکی گەورەی تا دروست کردبوو ئێمەش بەردەوام لە نیقاشا بووین و بەردەوام لە ڕووی تێکستەکەوە بۆی کە بتوانین زمانێکی جیاواز زمانێکی ئەدەبی جیاوازتر لە ناو ئەو کۆڵان و پێچانی کە لە ناو وشەکانە هەیە بیدۆزینەوە ئەتوانم بڵێم بەسەرکەوتووی بڕیمان بەهێزێکی باشە چەند ڕۆژێک پێشستا هاتم پرۆڤەتانە کرد ئێوە ڕۆڵەکەی تۆم بە جۆرێک بینی کە ڕۆڵێکی ئاڵۆزە پڕە لە ململانێ ئەم شەڕە چۆن لە خۆ تا دروستەکەیت و وە پێشکەشی بینەریەکەی لە ڕاستیا پێتەڵێم ئەوەیە کە زمونی داهێنەرانی ئەکتەر لەوایە مناڵ باسی ڕۆڵەکە بکە ئەنا باسی ناکەم حتمما بەڵام باس لەوا کەم لە ئامادەکاری ئەکتەرا چۆن بتوانێ ڕۆڵێکی جیاوازیاتێ لە ناو ئەو هەموو ململانی و ژێژاو و محنەتانی کە تووشێ بێت چ وەکو ئاکتەر چ وەکو ڕۆڵەکە کە هێتە بەردەمەوە ئێمە خۆشببختانە وەک هەمیشە کە باسمان کردووە وەکو ئەکتەر حزۆرمانێ وەکو ئالان حزۆرم هەیە بۆ گێڕانەوەی چیرۆکێک وەکو ئاکتەر حزوڕمان هەیە ئەکتەرەکانن ڕۆڵێک لەناو ئەو بەرجەستەیە تێکستەیە بەرهەم هاتووە ئەکتەرەکانن ڕۆڵی گێڕانەوەیەک بەسەرهاتێک چیرۆکێکی ئایا غەمناکە ئایا پرسیارە و ئایا پرسیارێکی وجودی دروستەکە لە لای بینەر ئەوەیە کە بەردەوام ئێمە لە ناو ئەم قۆناغانە بۆیە من ئەتوانم بڵێم هەمیشە وا بووم لەوانم کە وەکو کە با بڵێم ڕۆڵێک وەرەگرم وەکو دەروێشێک خۆمی بۆ ئامادە ئەکەم هەندێک جار ئەچمە تەقسێکی جیاوازەوە بۆی کە بتوانم ماوەیەکی زۆر هەچەنە بە خوێنکارە ئازیزەکانمە وت ئەمە دیتر من ئەم ماوەیە بە باشی نابیننەوە لەبەر وێزانم دۆخێکی نەوەیەکە ڕەنگە حاڵەتێکی بم ببینن سترێس بم ڕۆژێک یەم بە پێکەنینێکی زۆرەوە بەڵام لە پڕ ئەڕۆمەوە ناو کارەکتەرەکەم بۆیە توانم بڵێم ململانێکی زۆر زۆری تایە ئەزموونی ئەم جارەم بەجێڵم بۆی کە بینەرەکەم بۆی بۆی ئەو بینەرە ئازیزانە بێن ڕۆڵێکی جیاوازتر ببینن و بەرجەستێکی جیاواز ببینن لەوەی کە لە چاو ڕۆڵ و ئەزموونەکانی ترما کە وەکو شانۆ کارم تیا کردووە. ئەم ئەزموونە چی لە تۆ بەجێ هێڵێت لەگەڵ مامۆستاکان تا ئێستا کارەکەیت؟ وەڵا زۆر شت ناڵێم چونکە یەکەم ئەزموونمە لەناو مەحەدا ئیشمان زۆر کردووە یانی کارنامەی دەرچوون و ئەزموون ئەمە جیاوازە من ئیشی دەروی کەشم کردووە بەس ئەمە جیاوازە چونکە لە دوای تەواو بوونی مەحەد لەگەڵ شانسیەوم هەبێ لەگەڵ مامۆستاکانی خۆمە ئەوە خۆی زۆر گەورەیە. بۆ نەڵێن پەیمانگە؟ پەیمانگە لە دوای پەیمانگە لەگەڵ مامۆستاکانی خۆمە ئەوە خۆی زۆر گەورەیە بە تەئکید جیاوازە وەکو شەکانی تر نییە. هەر بژین ئێستا کارەکانتان بە کوێ گەیشتووە وەکو دیکۆر وەکو خۆ ئامادەکردنی تەواوی شانۆگەریەکە؟ ئێستا بە تەواوەتی ئەتوانم بڵێین ئامادەین. بەڵێ. ئامادەین تەواو. ئامادەن بۆ نمایش باشە بینەر چاوەڕێی چی لە شانۆی شەڕڤانۆ بکات چی جیاوازی تایە شانۆی شەڕڤانۆ کە بینەر لە کارێکی تررا نەیبینی بێت و کاتێک ئەو ئەوە ئەبینێ لە شانۆی شەڕڤانۆیە بڵێ ئەمە جیاوازە کاکە ڕەوەند ئەمە ئەمەم قەت بیر ناچێتەوە بەڵێ یەکێک لە message ە زۆر زۆر گەورەکانی ئەمیشە حەزەکەم ئەوەیە کە ئەوە زۆر نەچمە تەفاسیلاتەوە چکە بۆی هەندێک جار هەندێک پرسیارەکان بەجێ بێڵین بۆی کەشفی بینەر خۆی کەشفی بکات بەڵام من لە شەرڤانۆیا ئەتوانمەوە پرسیارە بەرهەم هاتووە ئەویش ئەوەیە کە ئەزانی هەمومان جۆرێ لە جۆرەکان جەنگاوەرین تۆ وەکو کارەکەت جەنگاوەرێکیت، من وەکو کارەکەم جەنگاوەرێکی ترم. باشە کە شەڕڤانۆ بۆی لە بینەرەکەمان ئەگەر با بڵێین وردی کەینەوە بە زمانێکی ڕێزمانی کوردی واتە جەنگاوەر شەڕڤانۆ. یعنی دکتۆرێک لەناو با بڵێن تاقیکەگەیە یا لە هەر شوێنێکی ترایە جەنگاوەرێکە بە جۆرێ لە جۆرەکان دەبێ ببینرێت ئەو جەنگاوەری جەنابت ئەبێ ببینریت لەوەی کە لە ناو دەستگایەکی ڕاگەاندنای جەنگاوەرەکەت ببینرێت بەوەی کە چۆن بتانی ئەو پێشوازیە گرنگەی کە بینەرەکەت لێت داواکە ئێمە بەم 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 مەسجەوە دێینە پێشەوە بەو مەسجانەی کە کۆمەڵێک ئازار لە بوارە کۆمەڵایەتیەکان، بوارە ئابووریەکان، بوارە سیاسیەکان، هەموو ئەو بوارانەی تری کە لەناو کۆمەڵگایە و کە برینن ئێستا، کە بوونەتە ئەزێت و محنەت بۆ تاکی کورد بە تایبەتی لەم دۆخەیا و بە تایبەتی لەم چەند ڕۆژەیا کە هەموو شەوێک کە نازانی ئەم هەفتەیە ئازادیت، مورتاحیت، خۆش ئەژیت یاخود لەناو عەزاب و یاخود لە جێ ترسا ئەژی. مەسجەکانی شەڕڤانۆ ئەوەمان پێ ئەڵێ کە لەم ماڵەیا ئەم شارەیە، ئەم هەرێمەیە پێویستە کەسێک جەنگاوەر بێتە بەرهەم. ئەگەر منم ئەبێ ئیتر بێمە پێشەوە، پێویستە ئەم شارە کەسێک ڕزگاری کات. یەکێک لە مەسجەکانە. پێویستە ئەم شارە کەسێک جەنگاوەرێکی بۆ دروست ببێ بۆی حەقیقەتەکان بخەنە سەر مێزی گفتوگۆکان. پێویستە لەناو سیاسیەکانە جەنگاوەرێک دروست بێ کە هی میللەت بێت. ئەو مەسجێکی گرنگە خەریکە ناو ناسمانە خەریکە ستەر ڕۆڵەکەتەوە پێویستە پێویستە ئەبێ ئەبێ بێ ئەو مەسجانە بگا بەڕاستی پێویستە کات لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی خێزان و ڕووی ئاکارەکانەوە پیاوێک باوکێک دایکێ دروست بێ جەنگاوەری خێزانەکەی بێ بۆی خێزانەکەی لە محنەت و لە دەردەسەری ڕزگار کا. هەموو ئەمانەی کە باسیەکەی هەمووی ئازارە هەمووی ئازاری ئێمەیە هەموو ئەمانە یانی کەواتە بینەرەکان بە ئاسانی خۆیان تیابینەوە لە کارەکەیا. بە ئاسانی خۆیانی تیابینەوە بە ئاسانیش لە دوای تەواوبوونی نمایشەکە ئەو هەستەیان بۆ دروستە بێت کە پێویستە ئیتر قسە بکات. هەر ڕێک لەگەڵ دۆخی ئێستاشە. دۆخی ئێستایە بەڵێ پێویستە ئیتر قسە بکا. ئەو هاوارەی کە ماوەی لە ماوەی ڕابردوو کە هاوارمان لە باکوور لە باشوور ئەو هاواری لە ڕۆژەڵاتەوە هەیە ئەو هاواری کە لە هەر چوار پارچەی ئەم کوردستانەوە هەیە هاوارمانە کرد کە ئەبێت یەک بێت نەک دوو ئەبێ یەک بێت ئەبێ لێرەیە لە دوای ئەم نمایشەوە پرسیارێک دروست ببێ کە ئیتر ئەبێ هاوارەکانمان چۆن هاوارەکانمان لەسەر شەقامی سالم بە درێژایی شەقامەکە کرد بە یەک هاوار لەناو شەڕڤانۆشا یەک هاوارمانەیە یەک گوتارمانەیە. هەر بژیت. بینەر بە چ هەستێکەوە یەتە دەرەوە؟ وەڵا توان بڵێم هیچ هەستێکی خۆش بەس هەستێکی ئازار، مەینەت، ئەتوان بڵێم چەندها شتی بیرەکەوێتەوە وەکو وتم لە دۆخی ئێستامانەوە کە زۆر زۆر نزیکە چەندها شتی بیرەکەوێتەوە بەریەکەوێت جگە لەی بە هەستێکی خۆشەوێتە دەرەوە کە نمایشێکی بینیوە ئەتوان بڵێم پارچێک لە ژیانی ڕاستی بینیوە کە خۆمان ڕێک لەو دۆخین لەو دۆخیا ئەژین. دەست خۆش. هەمیشە شاری سلێمانی پشتیوانی لە یان هەمیشە کاری کردووە لەسەر لایەنە ڕۆشنبیریەکەی بەرەو باشتری بەرێت باشە چۆن باز لە پشتیوانی چەتری کەلتوری سلێمانیەکەن کە بۆتە پشتیوانیەک لە ئێستاە چەند کارێکی شانۆیی کێکێک لە کارەکان لە نمایشایە ئەمە دووەم کاری تر لە نمایشاوێت و چەند کارێکی تریش لە پرۆڤەیە. ئەو جەنگاوەرێک کە باسم کرد ئەوان بەشێک بوون لەم جەنگاوەری کە ئێستا پێویست بوو بکرێت کلتورەکانی سلێمانی، ڕۆشنبیرانی سلێمانی جەنگاوەرێکی ترن. ئەوانەی کە لە پشت ئەم کارەوە بوون و لەسەر قستنی ئەم پرۆسەیە بوون، بە تایبەتی ئەو هاوڕێیانەی کە لە چەترن، ئەو جەنگاوەرن کە من باسی ئەکەم. ئەوەیە کە ئوستاز گۆرانی عەلی کەریم دێت بە مانایەکی تر، بە جیاوازێکی تر، لە ڕوویەکی فۆرمێکی هونەریەوە پێشکەشی ئەکاتەوە. بۆیە بەڕاستی پێتەڵێم یەعنی ئەوانیش و هەموو ئەو کەسانەش کە لە پشتی ئەم نمایشانەوەن و ئەم نمایشەی ئێمەش بە تایبەتی بەشێکی ئەو جەنگاوەرەن کە باسم کرد. کەواتە پێویستیمان بەوەیە کە بەشە ڕۆشنبیریەکەش جەنگاوەرێکی تا دروست بێ بۆی کە بتوانین ئەو بەرهەمانەی کە لە ناو ڕۆحمانایە کە قەتیس بوون کە چەندین ساڵە ناتوانین شانۆ بکەین کە چەندین ساڵ ناتوانین ئیش بکەین و هۆڵەکان کە بێبینەر بوون بۆیە پێویست دەکات جۆرێ لە جۆرەکان وەکو ئەو هاوڕێیانەی کە لە چەترن. چەتری کەلتوری سلێمانی ئەو تینوێتیە ئەشکێنێ؟ من پێم وایە ئەمە هەنگاوێکی زۆر زۆر باشە، هەنگاوێکی زۆر زۆر گرنگە بەو هێزەش کە لە پشتمانەوەیە، ئیتر هێزەکان ئەگەر لە سیاسیەکان دەست پێ بکەن، ئەگەر لە سەرۆکەکانەوە دەست پێ بکەن، ئەگەر ئەو هێزەمان لە پشتەوە بێت و خۆشمان ئەو هێزە باشە بین، ئەو یەکگرتووە بینە ناو خۆمانا، ئەو ڕۆشنبیرە بین کە ئاگامان لە کارەکانی یەکتری بێ، کە بتوانین هۆڵەکانی یەکتری چونیەتی یەکتری بشکێنین، پێم وایە توانین کە لەم کارانە باشتر و جدیتر بکەین. هەر بژیت ئالان گیان دەست خۆش. شوێن و کاتی نمایشەکەتان؟ شوێنەکەی هۆڵی بەدیعە دارتاش پەیمانگای هونەرە جوانەکان ساعت شەشی ئێوارە پێنجشەممەکەم ڕۆژی نمایشمانە لەگەڵ ڕۆژانی دواتر. لەگەڵ ڕۆژانی دواتر. بەڵێ. ئەگەر ئێستا یەکێک بینەری بەرنامەکەمان بێ زۆر بە کورتی چۆن بانگی شانۆگەریەکەیەکەیت ئەگەر قەلەق بێت لەوەی کە بێت بۆ بینینی شانۆگەرەکەیەوە؟ ئەگەر پێی وایە تا ئێستا ئەیەوێت جەنگاوەرێکی باش بێت و بەر کۆمەڵێک ڕستە و بەر کۆمەڵێک چیرۆکی قەتیسکراو بتوانێت بێت هەڵی ڕژێت فەرموو وەرە تۆش جەنگاوەرێک بە. دەستان خۆش بێت دەستان خۆش بێ هەر بژین زۆر خۆشحاڵ بووم سپاس بۆ ئێوە لەسەر تەختی شانۆتان بینینەوە من تا سەر ڕووەکە ناتمە دەرەوە باشە ئاگام لێت دەست خۆش دەست خۆش ئاران گیان هەر بژین دەستان خۆش بێت.